بسم الله الرحمن الرحیم وبه نستعین الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه ومن والاه اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وسلمت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بەڕێزان و خۆشەویستان، لە زنجیرەی چوارەم لە دەرسی سوڕەتی نور، سوڕەتی نوڕی پڕ نوڕ، خوای گەورە ئەو سوڕەتەمان لۆ بگێڕی بە نوری ناو قەبرمان لە ڕۆژی قیامەت و لەسەر پردی سیڕات ان شاء اللە بیکات بە مایەی شەفاعەت و تکاکار لەگە تێگڵای قورئانی پیرۆز. سوڕەتی نور ئەو سوڕەتەیە کە باسی چەند ئەحکامێکی شەرعی تێدایە، بە تایبەت لە سەرەتای سوڕەتەکە کە خوای گەورە سبحانە وتعالی باسی حوکمی داوێن پیسی کرد، دوابەدوای وی باسی حوکمی قەذفی کرد، بوختان لە بەینی کەسانی ئاسایی، و لە دوایی دە باسی حوکمی لیعانی کرد لە بەینی لیعان، واتە کەسێک پیاوەک تۆمەت خێزانەکەی خۆی تۆمەتبار بکا، حوکمەکەی چیە؟ باسمان کرد کاوە حوکمەکەی ئەوەیە هەردووکیان لەعنەت لە یەکتر دەکەن، یەعنی شایەدی دەدەن، لە دواییدا دوعا لە یەکتر دەکەن و لە پاشان لێک جودا دەبنەوە. تەبعەن بابەتەک هەیە دەبی ئەمە بزانین، ئەگەر پیاوێک خێزانەکەی خۆی تۆمەتبار بکا بە خیانەتی زەوجی وەکو دەڵێ وەنیە، مافی خۆیتی شکایەت بکا و ئەو حوکمی لیعانە. لە شەریعەتی ئیسلام ئافرەتیش ئەو حەقەی هەیە، ئەگەر پیاوێک خێزانی خۆی ئیهمال بکا، ئەگەر پیاوێک خیانەت لە خێزانی خۆی بکا، شەرعەن ئەو ئافرەتە دەتانی ڕەفعی دەعوا بکە لۆ مەحکەمە، بە تایبەت ئەگەر مستەمسەکی لەدەست بیتن بە خولع، یان حاکم لەو کاتی کە ئەو پیاوە مافی خێزانی نادە، خیانەتی لێ دەکا، بە مستەمسەک لە دەستی هەیە، دەتانی لێی جودا بکاتەوە، پیاوەکەی لێ جودا دەکاتەوە و مافی ئافرەتەکەی بە تەواوەتی دەداتن، لەوەی نابێ ئەو ئافرەتە زەرەرمەند بیتن. زۆر جاری وایە پیاو دەبێتە هۆکاری ئەوەی ئافرەت بە لاڕێدا بڕوا، ئیسلام لەگەوەی نییە بە هیچ شێوەیەک. لۆیە کو پیاو مافی ئەوەی هەیە کەوا ناتانی بژی لەگەر ئافرەتەکی خیانەتکار، ئافرەتیش هەمان حوکمی هەیە. حتی ئافرەت هاتە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، شکایەتی لە پیاوی خۆی کرد، وتی یا رسول اللە واللە پیاوەکەی من لە دینداری، لە عیبادەتی، لە تاعەتی هیچ عەیبی نییە، بەڵام ئەوەی کە عەیبی هەیە شەوانە، هیچ یعنی مافی من ناتانی بدا. پێغەمبەری خوا فەرمووی صلی اللە علیە وسلم ئایا ئەو مارەیەی کە داییێ وەختی خۆی کە دایتێت و دڕدەی لۆی دەگێڕیەوە؟ گوتی بەڵێ ئەی پێغەمبەری خوا. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لێکی جودا کردنەوە. ئافرەت ڕێزی هەیە لە ئیسلام، مافی هەیە، حەقی خولعی هەیە، حەقی ئەوەیە کە داوا بکا لە مەحکەمەی داوای مافی خۆی بکا. لۆیە بەڕاستی ئەو بابەتە دەبێ ئێمە بزانین، ئافرەتیش بە هەمان شێوە مافی هەیە. ئێمە لە دەرسەکانی ڕابردوو بە تایبەت کە باسی لیعان کرا، باسی حوکمی بوختان کرا و باسی حوکمی زینا کرا، ئێستا دێین لەو چەند ئایەتەی دادێ باسی حوکمی باسی ڕووداوێک دەکەین کە لە ژیاننامەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە سۆترین و بە ئازارترین ڕووداو بووە کە بەسەر بنەماڵەی پێغەمبەر هات صلی اللە علیه وسلم، ئەو بوختانەی بە خاتوو عائیشەی داکرا کە پێی دەوترێ حادثە الافک، حادثە الافک واتە ڕووداوی بوختانکردن بە دایکمان خاتوو عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای گەورەی لەسەر بی. تەبعەن لۆ خوای گەورە دوای باسی ئەو بابەتانە دەکا بزانە، لەبەرئەوەی کە دوای ئەوەی باسی حەدی زینای کرد، کە باسی حەدی قەذفی کرد، کە باسی لیعانی کرد، لێرەدا خوای گەورە باسی دوابەدوای هەموو ئەوانە باسی ئەو حادیثە و ڕووداوە دەکا. لەبەرچی؟ لەبەر ئەوەی یەعنی لەناو سەحابەش ئاساییە، سەحابە بووە هاتیە داوای کردیە ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم انی زنیت، وە سەحابەیە هاتیە کە دەرێ خێزانەکەم خیانەتم لێ دەکا، شتێکی ئاساییە. بەڵام ئەو سەحابانەی کەوا کەسانی زۆر گەورەن وەکو کیباری ئەسحابیان پێ دەوترێ، خێزانەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بە شایەدی خوای گەورە ئەوانە کەسانی زۆر پاکن، ئەوانە کەسانی زۆر بەدوورن لە بەدڕەوشتی، لە خراپەکاری، کە لۆیە لێرە خوای گەورە بە 14 ئایەت یەک لە دوای یەک لە سوڕەتی نوڕ دیفاع دەکا، پاکیەتی خاتوو عائیشەمان لۆ دەسەلمێنی خوای گەورە سبحانە وتعالی. کەواتە لێرەدا ئەو ڕووداوە کە پێی دەوترێ حادیثەی ئیفک، ئێمە ئێستا دێین باسی دەکەین. تەبعەن. پێش وەی بێینە سەر تەفسیری ئایەتەکان، بێینە سەر تەفسیری ئایەتەکان باسی هۆکاری ڕووداوەکە دەکەین، سەبەب نزولی ئەو ئایەتەی کەوا ئەو ئایەتانەی کە دابەزی حادیثەی ئفک بە کورت و پوختی، هەرچەندە لە صحیحی بوخاری و هەروەها لە ئیمامی موسلیمیش لە صحیحەکەی خۆی هینایتیەوە کە باسی ئەو ڕووداوە دەکاتن، تەقریبەن حەدیسێکی زۆر دوور و درێژە کە خاتوو عائیشە خۆی دەگێڕتەوە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ، دەفەرموێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆ هەر غەزایەک بڕۆیشتبایە قوڕعەی دەکرد، واتە تیر و پشتی دەکرد لە نێوان خێزانەکانی هەتاکو عەدالەت لە بەینیان جێبەجێ بکاتن. لە یەک لە غەزایەکان کە پێی دەوترێ غەزوەی بەنی موستەڵەق، غەزوەی بەنی موستەڵەق غەزایەک بوو لە غەزایەکان، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تیر و پشتی کرد، ناوی خاتوو عائیشە دەرچوو لەگەڵ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەیەکەوە ڕۆیشتن لە بۆ ئەو غەزایە. تەبعەن خاتوو عائیشە دەفەرمێ دوای ئەوەی کەوا تەوان کاتێک کە غەزای بەنی موستەڵەق ڕوویدا ئەو کاتە حیجاب حوکمی حیجاب واجب ببوو، ئافرەتان دەبایە خۆیان داپۆشن. لۆیە خاتوو عائیشە دەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کەژاوەکی دانابوو، کەژاوە شتێکی وەکو سندوقەکە، وەکو سندوقە لەسەر پشتی عوشتر دادەندرا، دوو کەسی دەچوە سەرێ یان جێ یەک کەسی دەکرا و بەجێری حاڵی ئەوە بوو یەک لەو لایە دەبوو یەک لەو لایە، ئەوها هاوسەنگی ڕابوەستی لەسەر پشتی عوشتریان دادەنە بە تایبەت لۆ ئافرەت، لۆ کەسانی نەخۆش، لۆ پیر و پەککەوتە، لە بۆ منداڵ، ئەوا خۆیان لەسەر پشتی عوشتر ڕادەدەگرت لەناو کەژاوەکە وەکو سندوقێک و داپۆشرابوو هیچی لێ دیار نەبوو، دەفەرموێ خاتوو عائیشە ئەمن لەناو کەژاوەکە بووم لەگەڵ پێغەمبەری خوا ڕۆیشتین بۆ جەنگەکە، کاتێ جەنگکە تەواو بوو گەڕ لە گەڕانەوەیدا لە شوێنێک لاماندا لە جێگ لاماندا لەو شوێنە. ئەمن تەوان لە خەڵکەی دوور کەتمەوە بە حوکمەوەی ئافرەتێکم لە پیاوەکان کچێک بە دوور کەتم بۆ هەندێ پێویستی خۆم کاتێ تەواو بووم و گەڕامەوە لای کاروانەکە سەیرم کرد دەستم لە ملی خۆم دا خاتوو عائیشە دەفەرمێ خەناوکەکەم نەمابوو کە ئەو خەناوکەیە لە جەزعی ظفار بوو جەزعی ظفار یعنی مێروەکی زۆر زۆر بە قیمەت بووە وەختی خۆی دەڵێ لە ملم بوو دیارە ڕاست لە من پسا بوو کە تبوو عەردی و زۆر لێی گەڕام نەمدیتەوە دوای ئەوەی کە زۆر زۆر گەڕام و ماندی و هیلاک بوو هەندەم دیتەوە خەناوکە چوومەوە ناو لای خەڵکەکە برین سەحابەکان و لای پێغەمبەری خوا هەموو ڕۆیشتبوو دەفەرمێ لەو کاتەدا ئەمن ئافرەتێکی زەعیف و لاواز بووم هەر کە کەژاوەکەیان دەست دا ویان زانیبوو ئەمن لە ناوم لەبەر ئەوی سووک بوو لەسەر پشتی عوشتریان دانابوو ڕاست ڕۆیشتبوون وایان زانم ئەم وان ناو کەژاوەکەم دەڵێ لەو کاتەدا کە ئەوان ئەمنیان بەجێ هێشت هاتمەوە جێی خۆم چونکە گوتم بە ئەوان تاکید لە ڕێ دەزان ئەمنیان لەگە نییە دێنەوە لەو شوێنێ ئەمن دەبینەوە لەگە خۆیان دێنەوە دوو و بە دوامدا دێن و دەمبەنەوە. دەفەرمێ لەو کاتەدا کە ڕۆیشتن ئەوان ڕۆیشتن ئەمیش لەوێندەرێ هەر چاوەڕوانیم دەکرد و بەڕاستی حەتا وام لێ هات خەو بەلایدا بردمەوە خەوم لێ کەت. لەو کاتەدا کە خەوم لێ کەت سەفوانی کوڕی موعەتیلی سەلەمی کە سەحابەکی زۆر بەڕێزی پێغەمبەری خوا بووە صلی اللە علیە وسلم لە کۆتایی شەو بەڕێکەت و تاخیر بوو لەوێندەڕەکە لە غەزایەکە دەگەڕاوە کە گەیشت لە نێزیک بۆ تارماییەکی لە دوور ڕادیتبوو لەو شوێنە لۆیە کە نیزیک بۆ دەڵێ خاتوو عائیشە دەرێ وەڵاهی نە ڕووم دیت نە قسەم جێی لێ بوو تەنها لەگە دەنگی انا للە و انا الیه راجعون بە ئاگا هاتم ئەوجا یان ئەوەتە وەی زانی کەسەکە مردیە لەوێ یان ئەوەتە وەی یعنی وەکو برێی پێی عەجایب بوو کە ئافرەتەک لێرە بە تاقی تەنێ وەنیە وە کارەساتە کو دەبیتن لۆیە گۆتیە انا للە و انا الیه راجعون دەڵێ ڕاستەوخۆ ئەمیش تارۆکەم بەسەر ڕووی خۆم دادا کە ئەوم دیت داپۆشی ئینجا دەفەرمێ لەگەر سەفوان وڵاغەکەی خۆی هینا دای نیشان ئەمی سواری وراغەکە بووم ئەو لە پێشە وراکەی دەهاژوشت ئەمیش لەسە پشتی وراکە ڕۆیشتین هەتا کاتی نیوەڕۆ بوو لە پشوودان، دەفەرموێ لەو کاتەدا هەندێک کەس بە کنماندا دەهات و ئێمەی دیت، ئەمن ئافرەتێک بە تاقی تەنێ لەگەڵ سەفوان، تەوان ئەو لە پێشەوە دەڕوا، یەک لەوانەی ئێمەیان دیت کێ بوو؟ عەبدوڵڵای کوڕی ئیبنی سەلول کە ڕەئس المنافقینە، دەفەرموێ کە گەیشتینەوە مەدینە کەم کەس ئەو ئەمەی دیت، کە ئێمەی دیت بەیەکەوە، ڕاستەوخۆ ئەوە لە خوایەکی دەوێ. تەوان عەبدوڵڵای کوڕی ئوممی سەلول کابرایەک بووە. منافقێکی بە رأس المنافقین مەشهور بووە. طبعا ئەو کابرای لەوەندە داخ دڵ بوو لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، لە چەندین مەوقیف قسەی بە پێغەمبەری خوا دەگۆ. کاتێک کە پێغەمبەری خوا کۆچی کرد لۆ شاری مەدینە، بەر لەوەی پێغەمبەری خوا بستە شاری مەدینە، خەڵکی شاری مەدینە کۆببوونەوە، بڕیاریان دابوو مەلیکەک پاشایەک لە خۆیان دابنێن، برا گەورەیەک. کێ بوو ئەو مەلیک و پاشایە؟ ئەو عەبدوڵڵایە بوو ئیبنی ئومی سەلول. بەس مابوو تاجەکەی لەسە بدێ، تاجی پاشایەتی بدێن بەرێ تو تەواو مەلیکی خەڵکی مەدینەی و یعنی ویلایەتێکی سەر بەخۆ. کە پێغەمبەری خوا وێندە کۆچی کرد و چووە وێندەرێ، خەڵکە هەموو ڕووی لە پێغەمبەر کرد صلی الله علیه وسلم. پێغەمبەر بووە برا گەورە. پێغەمبەری خوا بۆ ڕئیسی ئەو دەوڵەتە. لۆیە عەبدوڵڵا ئەوەی لەبیر نەدەکرد، داخەکی زۆر گەورە بوو. تەبعەن کێ ڕێی خۆش کرد کە دژایەتی پێغەمبەر مەکە بە ئاشکرا پێت داکرێ. تازە پێغەمبەر صلی اللە علیه وسلم تەواو بووە کەسێک ڕئیسی دەوڵەتە، کەسە کە هێز و توانایان پەیدا کردی موسڵمانان. لۆیە جوولەکەکان ڕێیان لۆ دانا بەزار برێ ئەمە ئیمانداری لە دڵەوەش کوفری خۆت بکە، لە دڵەوەش دوژمنداری موسڵمانان بکە. لۆیە عەبدوڵڵا دەستی کرد بە دوژمنداری پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە هەموو شێوازێک. هەستە عەبدوڵڵا کە پێ کە خاتوو عائیشەی دیت قسەی بڵاو کردەوە، تەوان نارێتن ئەمن دیتیتم ئەوها لەگە یەکتر دوور بوونە. چی گۆ؟ خاتوو عائیشەم دیتیە لەگە سەفوان. یەعنی چێ لەگەڵیم دیتیە؟ لەگەری یەکتر کاری بەدڕەوشتیان کردیە نعوذ باللە سبحان اللە. قسەکەی ئاوان بڵاو کردەوە. لۆیە ئەوانەی کە قسەکەیان بەرجێ کەوت چێ بوو؟ یەک لەوانە حەسانی کوڕی ثابت شاعیری پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم، کەوا حەسان یەکێکە لە شاعیر و کەڵە پیاوە هەرە گەورەکان، بە شیعرەکانی دیفاعی لە پێغەمبەر دەکرد صلی اللە علیه وسلم. ئەوە یەک. یەکەیش تر میستەح، میستەح کوڕی پرچی ئیمامی ئەبوبەکر بوو لەگە داشی ئوم میستەح، ئەویش پرچی ئیمامی ئەبوبەکر. تەوان ئەو ئوم میستەحە دایکی میستەح قەد ماوەیەکی زۆر بوو پیاوەکەی وەفاتی کردبوو، عائیلەکی زۆر فەقیر و هەژار بوون، ئیمامی ئەبوبەکر لە داهاتی خۆی معاشێکی لە بۆ بڕیبوونەوە، یەعنی ئەو عائیلەیە بە کاملی هەموو چێ بەخێوی دەکرد کەفالەتیان ئیمامی ئەبوبەکر بوو. ئەوجا حەسان، میستاح، داچی، ئەو سێیانە پشتڕاستی قسەکەیان کردەوە، هەر گۆتیان تەواو بەڵێ خاتوو عائیشە داوێن پیسی کردیە. لۆیە لەو کاتەدا خاتوو عائیشە دەفەرموێ لە ماڵێ بووم هیچ خەبەرم نەبوو، بەڵام دەمزانی پێغەمبەری خوا زۆر بێتاقەتە، بەو نەوعە وچ پێشە سوعبەت و ڕووی نەدەدامێ، هەستم کرد یەعنی ئەمنیش لەو کاتەدا دەفەرمێ کاستم کرد پێغەمبەر لەگەڵم ساردە، گوتم ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەگەر ئیزنم بدەی سەرێکی لە ماڵێ بابم دەدەمەوە. پێغەمبەر فەرمووی ان شئتی، ئەگەر حەز دەکەی بڕۆ. چوومەوە ماڵێ بابم، تەبعەن دەڵێ لەوێن دەرێ شەوەکیان لەگەڵ دایکم هاتم لە بۆ سەر ئاو، چونکە ئافرەت دەرێ شەوان بەس شەوان لە بۆیان هەبوو بچنە دەرێ سەر ئاوێ بکەن، ئەوە نەبوو لە ماڵ بی دەچوونە دەرێ شوێنێکی دوور. دەلێ لە ڕێ کە ڕۆیشتم ئەو داکم چارۆکەی کە توم پێی ساتمەی کرد، گوتی تەعیسا ئوم مستح، ئەی بەدبەخت بی ئوم مستح. دەلێ ئەمیش گوتم بیئسە ما، گوتم وەڵڵاهی قسەی خراپت کرد، لۆ قسەی بە پرچی باب بدەرێ. گوتی لۆ ئاگات لێی نییە؟ عەفوەن تەوان داچی نەبووە، ئافرەتێک بووە لەوێ لە ماڵی بەکر ئیشی کردیە. دەڵێ کو ئەو قسەی دەکەی؟ گوتی لۆ ئاگات لێی نییە چ بووە؟ گوتم نا وەڵڵا. گوتی بەرێ وەڵڵا ئەوانە بوختانێکی ئاوایان بە تودا کردیە. تەبعەن خاتوو عائیشە دەفەرمێ لەو کاتەدا زۆر دڵتەنگ بوو، زۆر عاجز بوو، حەتتا دەڵێ وەی لێ هات نەخۆش کەتم لەگەڵ، دەرێ هەندە گریام هەندە گریام وەی لێ هات و لەگە گریانەکە فرمێسکشم نما سبحان اللە چاوم ئۆندە سۆر بۆوە ناوە ناوە تەوان نەخۆش کەتم لە نەخۆشیەکەی ناوە ناوە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم سەردانی دەکردم لە دواییدا ئینجا دەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بانگی بەریرەی کرد. بەریرە ئافرەتێک بوو زۆر جار لە ماڵی پێغەمبەر صلی اللە علیه وسلم یارمەتی خاتوو عائیشەی دەدا، وتی، ئەی بەریرە ئەتوو گومانت چیە لەو قسەی کە دەربارەی خاتوو عائیشە دەکرێ؟ بزانە. دەڵێ بەریرە وتی، سوێن بەو خوای کە تۆی بەڕاست ناردووە هیچ شتێکم نەبینیوە، تەنها کەم و کوڕیەکەی ئەوەیە خاتوو عائیشە ئافرەتێکی تەمەن بچووکە، ناتانی شی و نان و نانی بکات و کاتێک کە هەویرەکەی دەکا جوچکە و موچکە دێن هەویرەکەی لێ دەخۆن. عنی دەسەڵاتی ئەوەی نییە و هەوەیەک ئەوە زۆر خۆشەویستە لە کنت و هەوەیەکانی چاویان پێی هەر نایێ. لۆیە ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەر ئەوەندەیە عەیبەکەی، ئەگەنا واللە هیچ عەیبیکەی نییە. تەبعەن لە دواییدا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بانگی ئیمامی عەلی کرد و بانگی ئیمامی عوسمانی کرد ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ، فەرموو ئێوە ڕەئیتان چییە لەو ڕووداوەی کە ڕوویدایە؟ ئینجا دەرێ ئیمامی عەلی فەرمووی ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چ زۆرە ژن زۆرە. تەوان خاتوو عایشە دەفەرمێ ئەو قسەی ئیمامی عەلیم قەت قەت لەبیر نەچوو، قەت قەت لەبیرم نەچوو، چونکە زۆر ناخۆش بوو. ئیمامی عوسمان فەرمی یا رسول اللە واللهی ئەوە خێزانی خۆتە، ئەوە ئافرەتەکە یعنی ئیوەی یعنی وەکو بڵێی دیفاعی لە خاتوو عایشەی کرد، لۆیە خاتوو عایشە زۆر دیفاع دێت. تەوان ڕۆژێکیان پێغەمبەری خوا صلی چۆ ماری ئیمامی بەکر، ئیمامی ئەبو بەکر و داچی خاتوو عایشە هەردووکیان دانیشتبوون، فەرمووی ئەی عائیشە خەڵک ئەوهات دەرێن دەربارەی ئەتوو چ دەرێی؟ خاتوو عائیشە دەرێ گۆتم سوێن بەخوا هیچ کەسێک بە هاوشێوەی خۆم نابینم هەرچی برێم ئەگە برێم وام نەکردیە وەڵاهی ڕەنگە بڕوام پێ نەکەن ئەگە برێم کردیتم بوختانەکە بە خۆمی دادەکەم شتی وام نەکردیە بەس تەنها من خۆم وا دەبینم وەکو یەعقوبی باوکی یوسف کە هیچ پەنا و ڕێگایەکی نەما کە فەرمووی فصبر جمیل واللە المستعان علی ما تصفون ئەمیش هەر ئەوەندە دەڵێ تەوان دەڵێ بەو شێوەیە خاتوو عائشە دەفەرمێ یەک مانگ یەک مانگی تەواو بەو شێوەیە لە ماڵی پێغەمبەر و ماڵی ئیمامی بەکر یەک مانگ قورئان دانەبەزی هەتا دەڵێ لە ڕۆژێکی زستانی زۆر سارددا بوو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە نیوچەوانی وەکو دنکە مرواری ئارەقەی تنۆک تنۆک لە دەموچاوی دەهاتە خوارێ، لەو کاتەدا پێغەمبەری خوا پێکەنی و فەرمووی، ئەی عائیشە سوێند بە خوا خوای گەورە بێتاوانی تۆی پشتڕاست کردەوە، ئێستا ئایەتەکەی خیندەوە. ئینجا دەفرمێ دایکم وتی هەستە کچم سوپاسی پێغەمبەر بکە، وتم، وەڵڵاهی سوپاسی هیچ کەسێک ناکەم جگە لە خوای گەورە نەبیتم. زانا طبعا ئەو ئاەتانە دابەزی دابەزی إن الذين جاءوا بالإفك عصبة منكم طبعا هەتا دەگەیشتە ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم ئاەتی 22 طبعا لە دواییدا کە ئیمامی ئەو بەکر لۆی بەدەرکەت ئەوانەی کە بوختانیان بە خاتوو عائشەی کچی داکردیا میستەح و ئوم میستەحە سوێندی خوارد وتی سوێن بە زاتی خوا جارێشتر نابی ئەو بنەماڵەیە سوودمەند بن لە پارە و پولی من. نابی یارمەتیان بدەم بەڵام خوای گەورە ئایەتی دابەزاند فەرمووی ولا یأتل اولی الفضل منکم والسعة ان یؤتوا اولی القربى والمساکین والمهاجرین فی سبیل الله ولا یأتل یأتل معنی چیە یعنی سوێند نابی کەسێک سوێند بخوا چێ اولی الفضل ئەوانەی دەوڵەمەندن منکم لە ئێوە والسعة ئەوەی دەستڕۆیشتووە ماڵ و سەروەت و سامانی هەیە، ان یوتو کە ماڵ بدەنە کێ، اولی القربی ئەوانەی خزمی نێزیکی خۆیتیان، والمساکین والمهاجرین فی سبیل اللە، ولیعفو چاوپۆشی بکە، ولیصفحو هیچت لە بەدڵ نەبی، الا تحبون ان یغفر اللە لکم ئایا حەز ناکەن خوا لێتان خۆش بی؟ ئینجا ئیمامی بەکر کە ئەو ئایەتە هاتە خوارێ و پێغەمبەری خویندیەوە فەرمی بەلا احب ان یغفر اللە لی بەلا ای احب ان یغفر اللە لی هەتا وەفاتیشی کرد بەردەوام هاوکاری ئەو بنەماڵەی کرد. بەڵێ تەبعەن لەو حادیسەیە هەندێک لە سەحابەکان حەد داری حەدیان لێدرا، هەندێک لەوانە میستەح، هەندێکی دەرێن حەسانیش داری حەدی لێدرایە، هەندێکی دەرێن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەوەی حەسان ناڕاستەوخۆ بوو قسەکەی لێی نەدرایە. والحاصل مهم دوو کەس یان سێ کەس داری حەدی قەذفیان لێدرا. بوختان بەڵێ. ئێستا دێینە سەر تەفسیری ئایەتەکان، خوای گەورە دەفەرمێ ان الذین جاءوا بالافک بالافک عصبة منکم، خوای گەورە دەفەرمێ ان الذین جاءوا ئەوانەی کەوا هەڵستان، جاءوا مەقسەدی ئەوە نییە کابرایەک بە پێیان بێ، کە دەرێ جاء فلان بالامر مەعنای چییە؟ یعنی بە ئیشەکە هەستا، ئەوانەی هەستان بە چی؟ بالافک، کەلیمەی ئیفک مەعنای چیە لە زمانی عەڕەبی؟ کذبمان هەیە، ئیفتیڕامان هەیە، ئیفک هەیە. وایە؟ کذب چییە؟ کابرا قسەیەک دەکە ڕاست نییە. ئیفتیڕا شتەکەی ئەسڵی نییە، لە خۆی هەڵی دەبەستی. ئەدی ئیفک؟ ئیفک کەسەک کەسەک شایستەی زۆر شتی پاک و باشی و چاچیە، ئەتوو عەکسی سیفەتێکی زۆر خراپی بدەیە پاڵ، ئەوە ئیفکە، بوختانە. ئەها بزانە خوای گەورە موشریکان بە چ لە قەڵەم دەدا؟ ها ئیفک لۆ خوای گەورە شایستەی تەوحیدە یان نا یەکتا پەرستی یان نا بەڵام ئەوان دێن هاوبەش لۆ خوای گەورە بڕیار دەن لۆیە خوای گەورە چ دەفەرمێ ویل لکل افاک اثیم افاک ئەوانە بوختان بە خوای گەورە دادەکەن دەرێن خوا کوڕی هەیە دەرێن خوا منداڵی هەیە نعوذ بالله ئیفک ئەوەیە سبحان الله یعنی شتێک لە عەقڵە ناستە بەر عەقڵ بەڵام ئەوان دێن شتەکی وا دەکەن کەوا قەناعەت بە خەڵکی بینن ها تەمەشا دەکەی ئێستا سیاسەتی ئێستا دەڵێن هەر درۆی بکە هەر درۆی بکە هەتا خەڵک درۆیەکەیان دەکەن دەبتە ڕاستی لەکنیان خۆشەویست دەبی وەنیە بەخوا دەرێ سیاسەت مەدارەکی ئازایە زۆر زۆر سیاسەت سیاسیە کاکە ئەن زۆر درۆز نەو کابرا زۆر ملی خەڵکی دەشچێنی ئەوەیە سیاسەتەکەی وکەینی سیاسەتە وایە لۆیە إن الذين جاءوا بالإفك ئەوانەی هەستان بەو بوختانە گەورەیە کە دەربارەی دایکمان خاتوو عائیشە ئەوانە خوای و دەفەرمێ عصبة منكم کەلیمەی عصبە مەعنای چیە هەر مەجموعەیەک هەڵبستن لەسەر یەک مەبەست یعنی کۆمەڵک هەربستن ئەن شتێک ئەنجام دەن لە بۆ یەک مەبەست ئێستا مەسەلەن عەسابە عەسابە چیە کۆمەڵک ڕێک دەکەون دزی دەکەن کۆمەڵێک ڕێک دەکەون زەلامی دەکوژن تەبعەن عوسبە عەسابە شەر نییە ئیلە لە بۆ شتی خراپ بی جاروێ کۆمەڵێک ڕێک دەکەون دەرسی دەخینن پێیان دەوترێ عوسبە. ئەها پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە شەڕی بەدر چ دەفەرموو لە دوعاکەی؟ دەیفەرموو اللهم إن تهلك هذه العصابة. عصابە لەگە چێتی کۆمەڵی مسلمانان ئەگەر ئەو کۆمەڵە مسلمانانە لە ناوبەی کەواتە کەلیمەی عوسبە عەسابە شەر نییە ئیلا لە بۆ شتی خراپ نا جاری وایە کۆمەڵێک ڕێک دەکەون لۆ ئەنجامدانی کارێکی زۆر موبارەک زۆر پیرۆز زۆر گرنگ ئەو عصبة منكم کۆمەڵێک بوون لە خودی خۆتان ئەها طبعا لێرە خوای گەورە گلەییەکە لە چێ دەکا بەس لە ئیماندارە ڕاست و دروستەکە ئەسڵەن لەو چەند ئایەتە 11 ئایەتی یەک لە دوای یەک بازەکە باسی عەبدوڵای تێدا نییە لۆ ئینسانی منافق ئینسانی کافر هەرچی برێ بەرامبەر بە موسڵمان حەقی خۆیتی دوژمنتە بەڵام نابی ئیماندار مەوقیفی خراپ بی بەرامبەر بە ئیماندار ئەوە جێ عەجایبە لۆیە عصبة منكم خودی خۆتان بوون ئەوانەی کە ئیشەکەیان کرد ئەگەر عەبدوڵڵا وەی بۆت بایە مسلمانەکان ڕەتیان دابایەوە ڕەدیان دابایەوە هیچی پێ دەکرا بەڵام کاتێک کەسێک قسەی دەکە لە بەرامبەر یەکەچی ئەتوش دە ئێ ئەرێ وەڵا تکو دەبرێ دەی ئێوە تو ئاگرەکەت خۆش کرد ئەتو زیاتر پشتی کابرا شکان وەنیە بەڵام ئەگەر ڕەدت دایەوە یەکەوسەر ئیشەکە لە جێی خۆی دادەمرچێتەوە لۆیە عصبة منكم خوای گەورە دەفەرمێ کۆمەڵک من لە خودی خۆتان لە ئیماندارە ڕاستەقینەکان ئەی ئیمانداران بزانن ئینجا خوای گەورە دەفەرمێ دڵی موسڵمان و پێغەمبەری خوا و خانەوادەی پێغەمبەری خوا دەداتەوە دەفەرمێ لا تحسبوه شرا لكم وا تێمەگەن ئەو بوختانەی کە عەبدوڵا کردی بەرامبەر بە دایکمان خاتوو عائیشە شتێکی شەڕ و خراپە بوو لە بۆ ئێوە وایە بل هو خیر لكم بەڵکو شتێکی چاک بوو. باشە کابرایەک پرسیار دەکا چ چاکیەک لەوەیدایە ئەو هەموو گریان و ئەو هەموو خەم و خەفەتەوە ئەگەر ئەو بوختانە نەبایە خاتوو عائیشە 11 ئایەتی لە بۆ دەهات هەتا ڕۆژی قیامەتێ بخیندرێتەوە ها تاوان خاتوو عائیشە دەفرم کە ئایەتەکان دابەزی دەرێ واللهی خۆم زۆر پێ بچووکتر بوو لەوەی خوای گەورە لە حەفت تەبەقەی ئاسمان دیفاع لە من بکا پێم وا نەبوو خوای گەورە ئایەتی دابەزێنی هەر پێم وابوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لۆ خۆی دیفاع بکا چونکە خۆم بە شایستەی ئەوەی نەدەدیت خوای گەورە لە حەفت تەبەقەی ئاسمان دیفاع لە من بکا ئەوە گەورەی خاتوو عائیشەیە گەورەی بنەماڵەی پێغەمبەرە و گەورەیە لۆ سیفەتی پاکی ئینسان ئەگە پاک بوو خوای گەورە کو دیفاع لێ دەکا وایە ئەوە بل هو خير لكم لكل امرئ منهم ما اكتسب من الإثم ئەها لكل امرئ هەر کەسێک لەوانەی کەوا منهم لەوانەی هەستان بەو ئیفکا بەو بوختانە ما اکتسب من الإثم باری گوناهی خۆی هەڵدەگری ئەها لكل امرئ تەوان چەند کەس حەدیان لێدرا تەوان لە سیڕەی پێغەمبەری خوا صلی دەڵێن دوو یان سێ بووە بەڵام خۆ هەر ئەوەندەش نەبوون ها قسەیان کرد وایە زۆر کەسی کە هەبوو وەڵا دەیگۆم هیچ قسەی ناکەم قەینا بەڵام نەدەهات دیفاع لە خاتوو عایشە بکە نەدەهات دیفاع لە بنەماڵەی پێغەمبەر بکە ئەخ دیفاعکردن لە عایشە دیفاع لە پێغەمبەری صلی الله علیه وسلم وایە بێدەنگیەکەشت ئەسڵەن هەندێک جار وێ گوناحە کاکە غەڵەتە لۆیە هەر کەسێک بە قەدرایی خۆی گوناحی هەرگرت وایە والذی تولى کبره بەڵام ئەوەی بە پشتی هەرە گەورەی بەرکەوت. ئەوەی کەوا گەورەی ئەو گوناهەی هەڵگرت و گوناهەکەی گەورە کرد، بابەتەکەی گەورە کرد لەسەر خاتوو عائیشە کێ بوو؟ منهم لەوان بوو. لە چێ؟ لە بەرەی منافقەکان، لە جوولەکە، لە عەبدوڵڵا بوو. ئەو مەقسەد طبعا ئەو ئایەتە مەقسەدی پێ چییە؟ عەبدوڵڵای ئیبن ئومی سەلولە له عذاب عظیم، ئەو عەزابێکی زۆر بەئێشی هەیە. طبعا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم داری حەدیشی لێ نەدا، هیچ خۆی تێنەگەیان وەنیا لۆ عەزابەکەی دەبات و لۆ ڕۆژی قیامەتێ. ئینجا خوای گەورە سبحانه وتعالی لەو ڕووداوە چار گلەیی لە ئیمانداران دەکا، چار گلەیی لە موسڵمانان دەکا، دەفەرموێ لولا اذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا وقالوا هذا افک مبین. لولا لۆ چیە؟ لۆ امتناعە. خۆزگە اذ سمعتموه کاتێک کە ئێوە گوێبیستی ئەو قسەیە بوون، ئەها ئیمانداران، ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا، باوەڕدارانی ژن و پیاو هەموویان بەیەکەوە گومانی باشیان بە خۆیان هەبایە. بأنفسهم سەبەب چییە؟ بأنفسهم ئەو بوختانە بە چێ کرایە؟ خاتو عایشە. خاتو عایشە چی ئیماندارانە؟ وأزواجه أمهاتهم، خێزانەکانی پێغەمبەر دایکە، بوختان بە دایکت کرایە. پسانە بأنفسهم کەواتە هەموو ئیماندارەک هەتا ڕۆژی قیامەتێ ئێش و ئازاری دەبی هەبێ بەرامبەر بەو بوختانی کە بە دایکی کرایە، چونکە ئەوە دایکی ڕەسەنی ئێمەیە، دایکی ئیمانیە، خێزانی پێغەمبەرە، بە دەقی قورئان ئەوە ئیسپات بووە کە دایکی ئیماندارانە. بزانە لۆیە ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا. یان دائما کۆمەڵگەی ئینسانی ئیماندار کە بوختانێک بە کەسەک کرا، کە قسەیەکی خراپ بە یەکەکی کرا، لە بۆ تێکڕای ئوممەتە. لۆ؟ لەبەرئەوەی ئەگەر موسڵمانێک تووشی شکستی بی، شکستیەکە لۆ تێکڕای ئیماندارانە. ئەری ئەگەر کەسەک فەزل و گەورەی و بەخششێکی باشی بە بکات، لۆ تێکڕای ئیماندارانە. وەنیە؟ کەواتە لۆیە یەعنی کەلەن کەوتنە ڕیزی موسڵمانان زەڕبە بە هەموو ئیسلام دەکەوی، سبحان اللە. بە هەموو موسڵمانان دەکەوی. وقالوا خۆزگە بیان گۆتبایە هذا افک مبین بەڕاستی ئەوە بوختانێکی ڕۆن و ئاشکرایە، ئەو مەوقیفەیان هەبایە نەک لێی بێدەنگ بانایە، نەک قسەی تکریان کردبایە لەسەر ئەو بابەتە. ئەوە لەولای یەکەم. لەولای دووەم لولا جاءوا علیه باربعة شهداء، کاکە ئێوە ئەهلی قورئان بوون، ئەحکامی قورئان لە پێشتر دابەزیبوو سەبارەت بە حوکمی بوختان، سەبارەت بە حوکمی زینا، لۆ داواتان نەکرد؟ خۆزگە لەو کاتەی کە ئەو کەلیمەتان بەرگوێ کەوت، جاءوا علیه باربعة شهداء، بچوبانە یەقەی عەبدوڵڵاتان بگرتبایە، ئەتوو نارێی ئەو شتەم دیتە لە خاتوو عایشەی، وەرە چار شایەدی بینە. چار شایەدی پێ نەدا دونیا، هەینی 80 داریل پێ دەکەوت. بەڵام ئەنگۆ لە ناو خۆتان قسەکەتان بڵاو کردەوە. ئەنگۆ پشتڕاستی عەبدوڵڵاتان کرد. ئەنگۆ پشتی ئەها بزانە مەوقیفی ئینسان ئیماندار چەند مهمە. جاری وایە یەک تەوقیع، جاری وایە یەک سەحی ئەوها وەنیە ئەوە هەتا قیامەتی لەگەرتە. زۆر مهمە یەک کەلیمە قسە والله ڕەنگە 70,000 ساڵ دەکەویە بنی جەهەنەمێ بە یەک کەلیمە قسەی تو، بە یەک تەوقیعی تو، بە یەک سەعدانی تو ڕەنگە هەزارەها خەڵک برسی دەکرێ، بە هەزارەها خەڵک دەکوژرێ، بە هەزارەها موسڵمان زوڵمی لێ دەکرێ. دەبی ئاگادار بی ئەو مەوقیفە وایە. لۆیە لولا جاءوا علیه باربعة شهداء، لۆ داواتان لێ نەکرد ئەی عەبدوڵڵا وەرە چار شایەدی بیدە لەسەر ئەو قسەی کە دەیکەی. فاذ لم یأتوا بالشهداء، خۆ ئەگەر ئەو چار شایەدی پێ نەدا پێ نەهینابایە و کە هەرگیز پێی نەدەهات، فاولئک عند الله هم الکاذبون، ئەوانە لەکن خوای گەورە بە چ حسێب دەکران؟ بە درۆزن دەخرانەوە. ئاواتم بکردبایە. لەولای سێیەم ولولا فضل اللە علیکم ورحمته، ئەگەر فەضل و ڕەحمەتی خوای گەورە نەبایە فی الدنیا، ئەها لە دنیایێ وەنیا، یعنی ئەگەر خوای گەورە سبحانە وتعالی بەرامبەر بەو گوناح و تاوان و بوختانەی کە کردتان بە دایکی ئیمانداران بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، خوای گەورە دەیتانی هە لە دنیایێ وەنیا کو لەسەر یەک عوشتری صالح پێغەمبەر خوای گەورە قەومەکی ئیبادە کرد. لۆ؟ چونکە ئینتیهاکی حورمەتی خوای گەورەیان کرد. ئێستا پێغەمبەری خوا عەرز و ناموسی وەنیە دەیانەوێ هەتک کەن. لۆیە ولولا فضل الله علیکم ورحمته فی الدنیا، لە دنیای خوای گەورە عەزابی دەدان، بەڵام ئێوە ئوممەتی پێغەمبەرن. فەزل و گەورەیین گۆ ئەوەیە کە خوای گەورە چاوپۆشی لەنگۆ کردیە لە بەخاتی گەورەی ئەو پێغەمبەرە، والآخرة لە دنیا و لە قیامەت خوای گەورە سزای دەدان. لمسکم فیما افضتم فیه عذاب عظیم. لمسکم واتە ئێش و ژان و عەزابێکی زۆر گەورەتان بەردەکەت فیما افضتم فیه لەو بوختانەی کەوا تێوەگڵان و قسەتان کرد و هیناتان و بردتان ئێ عذاب عظیم ئێش و ژان و عەزابێکی زۆر گەورەتان بەسەردا دەهات. ئەوە بە کورتی تەفسیری ئایەتەکان بوو، ئێستا دێینە سوود و پەندەکانی ئەو چەند ئایەتە لە ژمارە حەفتەوە لێرە پەیوەندی بەو بابەتە هەیە. بوختان هەڵبەستن بۆ خاتوو عائیشەی دایکی بڕواداران گەورەترین تاوانە. سوود و قازانجەکانی ئەو تۆمەتە گەورەیە دەرکەوتنی پاکێتی پێغەمبەری خودا صلی اللە علیە وسلم و خانەوادەکەی کە خودای گەورە بە هاوشێوەی عیسا پێغەمبەر و خاتوو مەڕیەمەی دایکی بە پاکی دانا. ئەها کاتی خۆی بوختانیان بە چێ دەکرد خاتوو مەڕیەم کە دەیانگۆ مەڕیەم وەنیە لقد جئت شیئا فریا یعنی تو زینات کردیە. بە هەمان شێوە خوای گەورە ڕێزی عائیشەی هینا کو لە قورئان دیفاع لە خاتوو مەریەمە دەکرێ بە هەمان شێوە دیفاع لە خاتوو عائیشە لۆیە خوای گەورە چی فەرموو لا تحسبوه شرا لكم بل هو خير لكم. خاڵی دووەم بەرکەوتنی پاداشتێکی زۆر و گەورە زۆر و گەورە و زیاتر بەرزبوونەوەی پلە و پای پێغەمبەر و خانەوادەکەی. جیابوونەوە و جیابوونەوەی دڵسۆز و خۆشەویستانی پێغەمبەر و خانەوادەکەی لە دوژمن و ناحەزان و نەیارانی، بەدەرکەوت کێ دۆستی ڕاستەقینەی پێغەمبەر و بنەماڵەکەیەتی و کێ ناحەز و دوژمنە پێی. بە یاسابوونی حوکمێکی شەرعی کە تا ڕۆژی دوایی ئەو جۆرە ڕووداو و بەسەرهاتانە دووبارە دەبێتەوە، چارەسەری بۆ دانرا. ئێستا زۆر جارێ ئافرەتێک بوختانی پێ دەکرێ، کاکە بوختانەکە چیە؟ وەڵا نوکە جەڕەسی لۆ هاتیە. ئەرێ بوختانەکە چیە؟ نامەی ڕیسالە چی لۆ هاتیە؟ قوڕبەسەرت چ بکا؟ جارێ عیلم و خەبەری لێ نیە، جارێ ئافرەت بە نەزانی دەکەوتە ناو هەندەک داو، جاری وا هەیە هیچ نەبووە یانی لۆیە لێرەدا بزانە ئەگەر بە تەنها کچ و کوڕێک لەگە یەکتر ڕاوەستان حەتتا ئەگەر هەندێک غەڵەتیشیان لەگە یەکتر کرد ئیوەی نییە بکوژرێ ئافرەت ئیوەی نییە حەدی لێ دەرکرێ بەس تەئدیب هەیە. وانیە؟ گەورەیی تاوانی تۆمەت بەخشینەوە و درۆ هەڵبەستن، بوختانکردن بە خەڵک، دەرکەوتنی پەتی درۆ کورتە. دائیمەن ئەو کەسی کە بوختان و درۆ لۆ خەڵکی هەڵدەبەستی زوو کەشف دەبیتن. خاڵی هەشتەم، هەر کەسێک دەستپێشخەر بێت لە کارێکی خراپ پشکی گەورە و زۆری لەو گوناهە بەردەکەوێت، وەکو عەبدوڵای کوڕی ئیبن ئومی سەلول کە بەڕاستی والذی تولی کبرە خوای گەورە فەرمووی، وە هەر کەسێک تەنها بە یەک وشە قسە لە کارێکی گوماناویدا بکات پشکی گوناهی بەردەکەوێت، لۆیە پێغەمبەری خوا چ دەفەرموێ، ایاکم والظن، ئاک خۆتان بپارێزن لە گومانی خراپ. سێ خۆزگە بۆ بڕوادارن، خۆزگە گومانتان باش دەبوو بە خودی خۆتان و برا و خوشکانی خۆتان، ئەوەش بەوە دەبێت چیت بۆ خۆت پێ خۆشە هەر ئەوەشت بۆ برا و خوشکی خۆت پێ خۆش بی. دووەم، خۆزگە لە کاتی هەر ڕووداو و کارێکی گوماناوی دەگەڕانەوە بۆ شەرع، شەرع حاکم بی، نەوەک بە حەز و ئارەزوو بڕیار بدرێت. خۆزگەی سێیەم، خۆزگە کاتێ هەواڵەکەتان 20 هەر زوو بە تۆمەتتان بزانیبا، یەعنی بتە چونکە لۆ دائیمەن قسە ئەتوو دەی بزانی سەرچاوەکەی لە کێیە، کە سەرچاوەکە لە کێ هات دەی بزانی ئەو کابرا جێی گومانە، درۆزنە، هەموو هەواڵێک وەرناگیرێ. سەبارەت بە ڕوونکردنەوە. باسێک، لاپەڕە 47، باسێک سەبارەت بە پایە و گەورەی هاوەڵان. هاوەڵان بریتین لەو کە هەر کەسێک ڕاستەوخۆ بە پێغەمبەری خوا گەیشتبێت و بڕوای پێ هینابێت و بە بڕواداری مردبێت ئەوە پێناسەی هاوەڵە. گەورەترینیان هەر چوار خەلیفەکانی پێغەمبەری خوان ئەبوبەکر و ئیمامی عومەر و ئیمامی عوسمان و عەلی کوڕی ئەبی تاڵب ڕەزا و ڕەحمەتی خوا لە هەموویان. گەورەی هەموو ئوممەتی پێغەمبەرن هاوەڵانی پێغەمبەری خوا، ئەوانیش بە سێ چین خوای گەورە کردیتی بە سێ چین، والسابقون الأولون من المهاجرین والأنصار والذین اتبعوهم بإحسان رضی اللە عنهم ورضوا عنه، کە خوای گەورە والسابقون الأولون ئەوانەی دەستپێشخەریان کرد لە ئیمان هینان، من المهاجرین لە دوای وان مهاجرینن لە دوای وان ئەنسار ئەوجا پلەی چارەم والذین اتبعوهم تابعینیش دەرەجەی سێیان هەیە وەکو پێغەمبەری خواش دەفەرمێ خيركم قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم هەر وەکو خوای گەورە دەفەرمێ لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة یەعنی دوا بە دوای ئەوەی ئەها ئەو چینانە ئەسحا ئەهلی شەجەرە، ئەسحابی شەجەرە کە ژمارەیان چەندە؟ 1400 سەحابە بوون، ئەوانەش خوای گەورە بە تایبەت مەدح و سەنایان دەکا. لقد رضی الله عنهم، بەڕاستی بێگومان سوێن بەخوا خوای گەورە لەوانە خۆش بوو، لێیان ڕازی بوو. ئینجا خوای گەورە بە گشتی مەدحی سەحابەکان دەکا و دەفەرموێ، وکفی باللە شهیدا محمد رسول اللە والذین معه اشداء علی الکفار. رحماء بینهم، ئەها بەو شێوەیە وەسفیان دەکا، تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللە ورضوانا سیماهم فی وجوههم من اثر السجود، طبعا خوای گو لێرە باسی سەحابەکان دەکا، مثلهم فی التوراة ومثلهم فی الانجیل، وەکو دەڵێن لە کتێبی تەورات و ئینجیلیش باسی سەحابەکانی پێغەمبەر کرایە صلی اللە علیه وسلم. و هەروەها پێغەمبەری خوا دەفرمێ اللە اللە فی اصحابی، دەفرمێ هەڵڵا هەڵڵا لە ئەصحابی خۆم، لا تتخذوهم غرضا بعدی، نەکەن سەحابەکانی من لە دوایم بە خراپە باسیان بکەن و بوختانیان لۆ دروست بکەن، فمن احبهم فبحبی احبهم، هەر کەسێک فمن احبهم فبحبی احبهم، هەر کەسێک ئەوانی خۆش بوێ لەبەر خاتری من ئەوانی خۆش دەوێ، ومن ابغضهم فببغضی ابغضهم، وە ئەو کەسەی ڕقی لێیان بێتەوە بەهۆی ڕق بوونەوەی ئەوانەوە منیش ڕقم لێیان دەبتەوە. یەعنی ئەگەر کەسێک سەحابەی خۆش ویست پێغەمبەری خوا ئەوی خۆش دەوێت، وە ئەگەر کەسێک ڕقی لە سەحابەی بۆوە پێغەمبەری خوا ڕقی لەویش دەبتەوە. وەنیە؟ ومن آذاهم فقد آذانی، ئەوەی ئەشکەنجە و ئازاری سەحابە بدا بە قسە پێگوتن، بە قسەی ناشرین، بە بوختان لۆ دروست کردن، ئەوە پێغەمبەری خوا دەفەرموێ منی ئازاردایە. ومن آذانی فقد آذی اللە، ئەوەی منیشی عەزیەت دابی خوای گەورەی عەزیەت دایە، ومن آذی اللە فقد اوشک ان یاخذه، نزیکە خوای گەورە بە سزایەکی توند بیانگرێ. حوکمی قسە وتن و جوێندان بە هاوەڵان، هەر کەسێک بڕوای وابێت کە هاوەڵا کە هاوەڵان هەموویان یا زۆربەیان بێ باوەڕ بوویدە، وەکو هەندێک لە ڕافیضی ئەو قسەیان هەیە کە دەڵێن زۆربەی زۆری سەحابەکان هەڵگەڕاینەوە و نەماینە، گومانی تێدا نیە کافر دەبێت، چونکە قورئانی پیرۆز بەو شێوەی مەدحی کردینە. هەر کەسێک جوێن بە یەکێک لە هاوەڵان بدات وەک جوێندان بە ئەبوبەکر یان بە ئیمامی عومەر یان بە ئیمامی عوسمان یان عەلی یان معاویە یان عەمری کوڕی عاس کافر دەبێت. قسە وتن بە هەر هاوەڵێک کە بە دەقی قورئانی پیرۆز یا لە فەرموودەی سەحیح بە باشە باسی کرابێت وەکو خاتوو عائیشە ئەو کەسە پێی کافر دەبێت بە بەڵگەی ئەو فەرموودانە، من سب اصحابی فعلیه لعنة اللە والملائکة والناس اجمعین، هەر کەسێک قسە بە سەحابەکان برێ و جوێنیان پێ بدا لەعنەتی خوا و فریشتەکان و تێکڕای خەڵکی لەسەرە. لا تسبوا اصحابی، پێغەمبەری خوا دەفرمێ جوێن بە سەحابەکانی من مەدەن. فوالذی نفسی بیدی، سوێند بەو خوای گیانی منی بەدەستە، لو ان احدکم انفق مثل احد ذهبا، ئەگەر یەکێ لە ئێوە بە قەدرای کێوی ئوحد ببەخشی، ما بلغ مد مد احدهم ولا نصیفه، بە قەدرای یەک مست لە خێر و چاکە ئەوان دەیبەخشن، چیایەکەی تو بار ناگاتە عنی ئەوەی ئیوان مستەکەی وان زۆر زیاترە لەوی، لۆ؟ چونکە لە کاتی نەبوونی لە کاتی هەژاری، لە کاتی ئەوەی کە بەردی بناغەی ئیسلام دامەزرا، ئەوجا ئەوان بە هانای پێغەمبەر هاتن صلی اللە علیە وسلم، زۆر فەرقی هەیە لەگەڵ حاڵی ئێستا. خاتوو عائیشە، فەزل و گەورەیی خاتوو عائیشە. ناوی عائیشەی کچی ئەبوبەکری سدیقە لە هۆزی قوڕەیشە، سێیەم خێزانی پێغەمبەر بوو، جگە لەو هیچ خێزانێکی کچ نەبووە، هەمووی بێوەژن بوو، تەنها خاتوو عائیشە کچ بوو کە هینای، لە ساڵی دووەمی کۆچی پێغەمبەری خوا گواستیەوە. خاتوو عائیشە لەگەڵ تەڵحەی کوڕی عوبەیدوڵا و عەبدوڵای برای ئوم ڕۆمان دایکی زەیدی کوڕی حارسە کۆچیان کرد لە بۆ شاری مەدینە. کاتێ پێغەمبەری خوا نەخۆش کەوت لە ماڵی ئەودا نەخۆشیەکەی بردە سەر دوای مۆڵەت خواستین لە خێزانەکانی. هەروەکو خاتوو عائیشە دەفرموێ لە پێغەمبەری خوا لەناو باوەشی من وەفاتی کرد. تایبەتمەندیەکانی خاتوو عائیشە، بەڕێزترین و گەورەترین ئافرەت بووە. تاکە ئافرەتێکە کە خوای گەورە پاکیەتی پشتڕاست کردتەوە. زاناترین و شارەزاترین خێزانی پێغەمبەر بووە. پێغەمبەری خوا دەفرموێ خذوا نصف دینکم من حمیراء، نیوەی دینی خۆتان لە خاتوو عائیشە وەگرن. سەلام کردنی جوبریل لێی، بە تایبەت خوای گەورە جوبریلی ناردیە سەلام بگەینێ بە خاتوو عائیشە. دابەزینی قورئانی پیرۆز لەناو جێگای ئەودا. یەعنی لەگە پێغەمبەر خوا پێکەوە لەناو یەک جێگا دابوون قورئان دادەبەزی. لە ساڵی 57 ی کۆچی وەفاتی کرد لە گۆڕستانی بەقیع نێژراوە، حوکمی ئەوەی تۆمەتی داوێن پیسی بخاتە پاڵی، زانایان یەکدەنگن هەرکەسێک تۆمەت بخاتە پاڵ خاتوو عائیشە کافر دەبێت، وەکو خوای گەورە فەرمووی یعظکم اللە ان تعودوا لمثله، نەکەن جارێیش تر هەمان بوختان بۆ خاتوو عائیشە بکەنەوە. ئیمامی مالیک دەفەرموێ هەرکەسێک تۆمەتباری بکات بە داوێن پیسی پێچەوانەی قورئانی پیرۆزی کردووە، ئەوەی پێچەوانەی قورئانی پیرۆزیش بکات دەکوژرێت. یەعنی بە مورتەد حسێب دەبی. ئیبن قەیم دەفەرموێ، زانایان یەکدەنگن لە کافربوونی هەر کەسێک کە تۆمەتی داوێن پیسی بخاتە پاڵ خاتوو عائیشە. تۆمەتبار کردنی خاتوو عائیشە دەبێتە هۆی بە درۆخستنەوەی قورئانی پیرۆز، توانجدان و قسە وتن بە خانەوادەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، نەفرەت لێکردنی خوای گەورە لە دونیا و لە دواڕۆژ وەک خوای گەورە دەفەرموێ، ان الذین یؤذون اللە ورسولە. لعنهم اللە فی الدنیا والآخرة وأعد لهم عذابا مهینا. بەو شێوەیە باسی ئەو ڕووداوە گرنگەمان کرد لە کە لە ژیاننامەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕووداوێکی زۆر گرنگ و گەورە بوو و خوای گەورە بەو شێوە لە قورئانی پیرۆز باسی کرد. تەبعەن پاشماوەی ئەو ڕووداوە بەشێکی تری ماوە لە بۆ دەرسی دابێ ان شاء اللە تەواوی دەکەین سەبارەت هەر بە حادیسەی ئیفک. وصلی اللە وسلم علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین.